لەم تۆرەی بەیانیت باش کوردستاندا ئێمە باس لە ئامادەکاری خوێندکاران دەکەین بۆ تاقیکردنەوەکانی پۆلی دوانزەی ئامادەی کە لە چەند ڕۆژی داهاتوودا دەست پێ دەکات باس لەوە دەکەین کە خوێندکاران چۆن بتوانن خۆیان ئامادە بکەن کەی و چۆن کۆشش بکەن، لەگەڵ ئەوەدا شێوازی پرسیارەکان بۆ ئەمساڵ چۆن دەبێ بەراورد بە ساڵەکانی ڕابردوو چ گۆڕانکارییەک بەخۆیەوە دەبینێت؟ بێگومان گفتوگۆی ئەم بابەتە و زیاتریش لەگەڵ کاک عیسا ئەنوەر سەرپەرشتیاری پەروەردەیی دەکەم کە ڕاستەوخۆ لە هەولێرەوە میوانی ئێمەیە. کاک عیسا سڵاو لێبێ، زۆر سپاس بۆی لە بەیانیت باش کوردستان لەگەڵ ئێمەدا بەشداری. خوێندکاران زۆرینەیان ئەخوێنن کۆشش ئەکەن بەڵام نازانن چۆن بخوێنن. ئێمە با یەکەم پرسیارمان بۆ بێ خوێندکار چۆن کۆشش بکات گونجاوە؟ زۆر سپاس بۆ ئێوە سپاس بۆ تۆ ئاوێستا خان ببوورە ناوەکەت بە هەڵە خوێندەوە عیسا حوسێنە نەک عیسا ئەنوەر ئەوەی ببوورە بە کاک نسبەت عیسا. پرسیارەکەشتەوە بێگومان بەڵێ بەڵێ بێگومان خوێندنی خوێندکاران دەبێت لە سەرەتای ساڵی خوێندنەوە واتە ئەوەی کە ئێستا هەیە خۆ ئامادەکردنە بۆ ئەنجامدانی ئەزموونەکان بۆ ئەنجامدانی تاقیکردنەوەکان واتە دەبێت خوێندکار لە مانگی نۆ کە دەستی بە دەوام کردووە لە ساڵی تازەی دەستپێکی ساڵی تازەوە دەبێ خۆی ئامادە کردبێت چونکە خۆمان دەزانین پۆلی 12 پۆلێکی چارەنووسسازە بە نسبەت خوێندکارانەوە بە نسبەت خانەوادەکانیانەوە هەروەها پۆلێکی دواڕۆژی دیاری دەکات بۆیە ئەم قۆناغە قۆناغێکی گرنگە خوێندکار دەبێت لە سەرەتای ساڵەوە لەگەڵ مامۆستاکانی لەگەڵ خوێندنگاکەی لەگەڵ دەرسەکەیدا بڕوات و بە جدی بە وردی بخوێنێت بۆ ئەوەی تا کۆتایی ساڵ بتوانێت پێشبڕکێی نمرە بکات لەگەڵ هەڤاڵەکانی لەگەڵ هاوڕێکانی لەگەڵ خوێندکارانی تر بۆ ئەوەی بتوانێت هەم دواڕۆژی دابین بکات و هەم پەشیمان نەبێتەوە چونکە خۆمان دەزانین وەکو گوتمان قۆناغێکی هەستیارە و قۆناغێکە چارەنووسی دابین دەکات، ئەگەر لەم قۆناغەدا دەرەجەی کەم بێنێت واتە هەر دوانزە ساڵەکەی تری تا ڕادەیەکی زۆر بە فیڕۆ دەڕوات، ئەگەر دەرەجەی باشیش بێنێت ئەوە خوێندنەکەی بە فیڕۆ ناچێ و ماندووبوونی دوانزە ساڵەی واتە لە تەمەنی شەش ساڵیەوە کە لە پۆلی یەکی بنەڕەتی چۆتە بەر خوێندن کە ئێستا پۆلی دوانزەیە. ئەم دوانزە ساڵە ڕەنج و ماندووبوونی خۆی بە فیڕۆ نادا و دەیهێنێتەوە. هەروەها لەگەڵ ئارەزووەکانی هیوایەتیشی چونکە ئێمە خۆمان دەزانین هەر خوێندکارێک ئارەزووی هەیە یان ئامانجی تی بچێتە کۆلیژێکی باش یان یان فلان کۆلێژ یان فیسار کۆلێژ بۆ ئەوە ماندووبوونی دەوێ هیلاکی دەوێت تا ئەم کۆلێژەیان ئامانجەکەی دەپێچێت و ئەم کۆلێژەی کە حەز و ئارەزووی خۆیەتی بەدەستی دەهێنێت. ئەمەی کە ئێستا هەیە تەنها وەکو گوتمان ئامادەسازییەکی خوێندکارانە، ئەم ماوەی کە ئیزن دراون لە لە ماڵەوەن ئەمە دەبێ دووبارە مڕاجعەی ئەو بابەتانە بکا یان ئەو بابەتانەی کە تا ڕادەیەک لە ناو پۆلا و لە کاتی خوێندنا تێی نەگەیشتووە ئێستا تەنها زیاتر هەوڵەدا زیاتر مڕاجعە دەکات زیاتر زەبتکردنی بابەتەکانە نەک خوێندنەوەی لە سەرەتای واتە واتە خوێندکارێک ئەگەر لە ناو پۆلا و لە کاتی دەوامە نەیخوێندبێ و ئیهمالی کردبێت خوانەخواستە ئێستا ناتوانێ بەم ماوەیەی یان مانگێکە مانگ و نیوێکە دوو مانگە کە ئیزن دراوە ئەوە حەوت مادە حەوت بابەت هەمووی زەبت بکا بۆیە تەنها ئێستا ئەوەی کە یان تا ڕادەیەک تێی نەگەیشتووە یان لە دەستی ڕۆیشتووە یان ڕۆژێک ئەگەر نەچۆتە خوێندنگا ئەو کاتە ئەلەم ئەلەم ماوەیە دەتوانێت سوودی لێ وەربگرێ و دووبارە سوود وەرگرتنی ئەم ماوەیەش بۆ ئەوەیە تەنها بابەتەکان زەبت کاتەوە تەنها بابەتەکان ڕێکخاتەوە تەنها بابەتەکان دووبارە ئەوەی کە خەزن بووە مڕاجعەیەکی بکاتەوە ئەمە بۆ ئەمەیە بۆیە من پێم وایە خوێندکارانی ئێمە دەبێت لە سەرەتای ساڵی دەوامەوە خۆیان ئامادە بکەن، بۆ نموونە لە ساڵی دادی ئەگەر خوێندکارێک لە پۆلی یانزەوە ببێتە پۆلی دوانزە دەبێت لە دەستپێکی دەوامەوە لە چواری نۆکەوە بڕیارە دەوام بکرێتەوە دەبێت ئەم خوێندکارە خۆی بۆ ئەزموونی کۆتایی ساڵ ئامادە بکات. زۆر باشە دینە سەر ئەو بابەتەش بۆ خوێندکارانی کە تازە پۆلی یانزەیان تێپەڕانەوە دەچنە پۆلی داهاتوو کە پۆلی دوانزەیە بەڵام من سەرەتا دەمەوێت لەسەر کۆششکردنی خوێندکاران لەم چەند ڕۆژەی کە ماوەتەوە بۆ ئەنجامدانی تاقیکردنەوەکانی پۆلی دوانزە کە بە تاقیکردنەوەکانی وزاری زیاتر ناسراوە لە نێو خەڵکدا چۆنێتی کۆششکردنیان بەلای ئێمەوە گرنگە کاکە ئیسا خوێندکاران کەی کۆشش بکەن لە ڕۆژەکەدا و چەندێک گونجاوە کۆشش بکەن لەم ماوەی کە ماوەتەوە؟ عادەتەن کۆششکردنی خوێندکاران لە لای ئێمە ئەنی زۆر جاران بە هەڵە یان کاتەکەی یان یان ئەو تەوقیتی کە خۆی دایناوە یا ئەو بەرنمەیە کە ئەو خوێندکارە دایناوە بۆ ئەوەی کۆششی تێدا بکات هەندێک جار. هەڵەیە یان گیر و گرفتە یان هەندێک جار خۆی لەگەڵ لەگەڵ کات و لەگەڵ با بڵێین پلەی گەرما و لەگەڵ کۆمەڵێک شتا ناگونجێ. بۆیە باشترین کات بۆ ئەوەی خوێندکار یان گونجاوترین کات بۆ ئەوەی خوێندکار بتوانێ بیخوێنی و هەم سوود لە کاتەکەش وەربگرێ ئەوەیە کە بەیانیان زوو بەیانیان زوو واتە دوای بەر لە ڕۆژهەڵات پێش ڕۆژهەڵات لەگەڵ ڕۆژهەڵاتیان هەندێک هەندێک خوێندکار هەیە لەگەڵ ئەوەی کە نوێژی بەیانیەکە نانوێتەوە دەست بە خوێندنەکە چکەم لەم کاتەدا هەم جەو هادیە هەم ئینسان لە خەو هەڵساوە و تا ڕادەیەک مێشکی سافە واتە مێشک ئامادەیە بۆ ئەوەی شتی نوێ وەربگرێت تا دەگاتە سەعات دە و یانزەی بەر بەر لە بەر لە نیوەڕۆ لەم کاتەوە دەبێت خوێندکار بوەستێ چونکە کاتەکە هەم بەرەو گەرما دەڕوا هەم ئەو چەند سەعاتێک خوێندوێتی پێویستی بە ئیسراحەتە چەند سەعاتێک واتە نزیکەی دو سەعات سێ سەعات دوای سەعات دوو سێ ئەم تەمان ئەم کاتانە کاتی خواردنە خواردن دەخوا خواردنی نیوەڕۆ دەبێت تۆزێک پاڵکەوێ واتە دووبارە بخەوێتەوە چونکە عادەتەن خوێندنی دوای دوای خەوتن دوای ئەوەی کە هەڵسای ئەوە باشترین خوێندنە چکە تا ڕادەیەک ئیسراحەتت بە مێشکت داوە ئەوەی کە خوێندوتە خەزن بووە مێشک ئامادەیە بۆ ئەوەی بابەتی تازەتر وەربگرێت، بۆیە دیسان دووبارە دوای سەعات سێ و چوار دەبێت دەست بە خوێندن بکات تا دوای مەغریب یان تا دەگاتە ئەوەی کە کاتی با بڵێن نان خواردن و دوای نان خواردنیش گە بکرێ ینی چەند سەعاتێک بەڵام لە دوای سەعات نۆ و دە ئەم خوێندکارە دەبێ بخەوێت یعنی غەڵەتترین شت لە لای ئێمە بە تایبەتی شەوی ئیمتیحانات زۆر خوێندکارمان هەیە تا بەیانی ناخەون کە ئەمە زۆر خەتەرە ئەمە زۆر ترسناکە لەوانەیە بەیانی لە ئیمتیحاناتە ینی جەستە و مێشکی ئەوەندە هیلاک بێ ئەوەندە ماندوو بێ شتەکانی هەموو لێ تێکەڵ ببێ بۆیە باشترین شت ئەگەر شەوی ئیمتیحانێش دەبێ خوێندکار بەلای کەم 6 تا 8 سەعات بخەوێت بۆ ئەوەی بەڕاستی شتەکانی بەیانی ئەگەر ئەوەی لە حاڵەتێک لە بیر چوونەوەش یان لە بیریشی چووبەوە دەبێ عادەتەن لەو لەو کاتێک کە مێشکی ئیسراحەتە کە خەوێکی باشی کردووە بەبیری دێتەوە بۆیە لەلای لەلای ئێمە ینی بە هەڵە زۆر جاران بەداخەوە مامۆستاکانیش بە تایبەتیوانی پۆلی دوانزە دەڵێنەوە حەقە لە لە کاتی لە کاتی وانە وتنەوەدا ئەم کاتانە بە خوێندکاران بڵێن کە پێیان بڵێن کە لە چ کاتێک دەخوێنی و لە چ کاتێک ئیسراحەت دەکات نابێ ئینسان چونکە خوێندن پێویستی بە ئیسراحەتیش هەیە جەستە مێشک ماندوو دەبێت پێویستی بەوەش هەیە کە بخەوێ بۆیە خەتەرە ئەگەر لە شەوی ئیمتیحاناتا نەخەون لەلای ئێمە بەداخەوە زۆربەی خوێندکاران هەشە دەبینی زۆر جاران لە ترسان یعنی ئەوە زەختێکی یان سترێسێکی سایکۆلۆژیشی لەسەرە ئینسان جاروەیە چونکە ئیمتیحاناتە و ترسە و ئیمتیحاناتە مەسیڕیە تاقیکردنەوە کە دواڕۆژی دیاری دەکات تاقیکردنەوە کە تاقیکردنەوەیەکە با بڵین خوێندکار لە پۆلی لە ساڵەکانی زۆر لە لە ئیمتیحانی وزاری لە ئەزمموی وزاری دەترسێت ئەزمموی وزاری هەموو کتێبەکە داخیلە وایە مامۆستاکانی خۆیان نین حکوومەت و وەزارەتی پەروەدە پێوە مەشغولە بێ یعنی هێندە ئەوە کراوە با بڵین زەوی ئەلامی لەسرە هێندە گەورە کراوە خوێندکار هەست دەکا ئەم ئیمتیحانە ئیمتیحانێکی زۆر گرنگە زۆر گەورەیە زۆر وایە وایە پرسیار وا دێتەوە بۆیە خوێندکاری ئێمە جاروەیە هەر لە ترسی زۆر ئیمتیحانەکە بە چاکە. تایبەتی ئیمتیحانی یەکەم و ئیمتیحانی دووەم جاروەیە شەو لە ترسا خەوی لێ ناکەوێت کە بەڕاستی ئەمەیان دیسان ترسناکە و خەتەرە بۆیە دەبێت جەوێکی وا هەم خانەوادەکان هەم لەلایەن مامۆستایانەوە لەلایەن خوێندنگاکانەوە بۆ خوێندکاران بڕەخسێندرێ کە ئەمە ئیمتیحانێکی ئاساییە لەوانەیە تۆزێک لە ئیمتیحانی ئاسایی تۆزێک گرنگتر بێ ئیمتیحانەکە ڕاستە حەساسە ڕاستە گرنگە بەڵام ترسی ناوێت دەبێ کەشێکی وا بگونجێنن بۆ خوێندکاران کە لە ئیمتیحانەکە نەترسێت خانەوادەکانیان دەبێ گرنگی بە ڕۆڵەکانیان بێگومان بدەن دێنە ڕۆڵە سەر دایک ڕۆڵی و باوک خێزان ڕۆڵ و دەبینێ خانەوادەش ئەرک دەبینێ لەم ئەرکی دایک و باوکیشە کە قۆناغی کە خوێندندا و لەم خوێندکارەکەی قۆناغی مناڵەکەی تەمەنی نەترسێنێ لە خوێندکاردا ئیمتیحانە. بەڵام کاک عیسا خوێندکاران بەڵێ ئەڵێن بەڵێ بەڵێ. بۆچی بخوێنین یانی بە چ مەبەستێک بخوێنین لێرەدا تا چەنە گرینگە ئامانجێک دیاری بکرێت هەدەفێک هەبێت بۆی زیاتر هانی خوێندکار بدات بۆ کۆششکردن. زانی ئەمە هەم خوێندنگا هەم مامۆستاکان هەم خانەوادەکانیان ڕۆڵ دەبینن لەم لەم ئەرکەیە یعنی یان لەم تێگەیشتنەیە ڕاستە حکوومەتی هەرێم چەند ساڵێکە خەڵکی دانەمەزراندووە چەند ساڵێکە خەڵک تەعین نەبووە کە زانکۆ تەواوەکات دەبێ. بچێ بۆ خۆی کارێک بدۆزێتەوە حکوومەت عیلاقەی پێوە نییە پەیوەندی بە ینی هەست دەکات لە پێش ئەو دەرچووی زانکۆ بە هەزاران دەرچووی زانکۆ ئێستا بێکارن هەموو ئەمانە ڕاستە ڕۆڵی کاریگەری دەبێت لەسەر دەروونی خوێندکارەکە بەڵام خوێندکار خۆی دەبێت خۆی دەبێت تازە ئەو دوانزە ساڵی خوێندووە چارەنووسی خۆی دیاری بکات ئەم تاقیکردنەوەیە بە جدی هەوڵ بدات کۆلیژەکە تەواو بکات و بە ئومێدی ئەوەی کە دنیا ینی خۆی خۆ دنیا لە گۆڕانکاریدایە لەوانەیە گۆڕانکاریەک بێتە دوای چوار ساڵی تر زروف بگۆڕێ بارودۆخ بگۆڕێ گۆڕانکاری بێ تەعینات ببێتەوە دامەزراندن ببێتەوە من یەک بە خۆم ساڵی 92 93 پۆلی دوانزە بووم کە ئەو کات زروفی یان بارودۆخی هەرێمی کوردستان گرانیەک بوو بینەقاقای خەڵکی گرتبوو گرانیەک بوو لەوانەیە یەک وەرەقەی گەڵا یەک وەرەقە گەڵا دۆلار بە هزار دیناری ئەو کات بوو کە خواردن نازانم چ سوتەمەنی هیچ شتێک بەدەست نەدەکەوت موچەی موچەی فەرمانبەران و مامۆستایان نەدەدرا بشدرا بە بەشی لەوانەیە چەند ڕۆژێکی خانەوادەیەکی بکردبا بەڵام ئێمە بە ئومێدەوە خوێندمان و پۆلی دوانزەمان تەواو کرد و کۆلیژمان تەواو کرد و دواتریش زروفەکە تاڕادەیەک گۆڕا و لە دوای کۆلیژ دامەزراین. ینی ئەگەر ئەگەر بۆ نمونە وەک نمونەیەکی خۆم هێنایەوە ئەگەر لە پۆلی دوانزە ئەو کات تەمەشای ئەم زروفەی کوردستان بکرد بە هیچ تروسکاییەک نەبوو دەبواە ئێمە ئەژنۆمان بشکێ و نەخوێنین و وازە خوێندن بێنین بەڵام ئومێدێک و هیوایەک هەبوو ئێمە کە ئەم کە ئەم زروفە تێدەپەڕێنین کە چا دەبێت بۆیە بۆیە پۆلی دوانزە بە جدی خوێندمان و کۆلیژیشمان تەواو کرد مەبەستم ئەوەیە ئینسان لێرەوە یان مرۆڤ لێرەوە کە ناتوانێت بڕیار لەسەر چوار ساڵی تری چوار ساڵی تر بدا خۆی دنیا لە گۆڕانکاریدایە هیچ بەرنمەیەکیش ینی با بڵین ئەوە نییە تو بتوانی بۆ چوار ساڵی تر وەڵا بەرانی ژیان هەروا دەمێنێتەوە بۆیە دەبێ ئومێدێک هیوایەک لە لای خوێندکاران دروست بکرێ دەبێ مامۆستاکان یان خانەوادەکانیان گەشبینیەک لە لای مناڵەکانیان لە ڕای خوێندکارەکانیان دروست بکەن کە ئینسان دەبێت بە گەشبینیەوە لە ژیان بڕوانێ تۆ لە ئێستاوە هەوڵ بدە دوای چوار ساڵی تر دنیا لە هەزار گۆڕانکاریدایە لەوانەیە زروف بگۆڕێ و کۆمەڵێک شتی باشتر بێتە پێشەوە کە ئەو کاتە تۆ بڕوانامەکەت لە ژیرفانتە و دەتوانی بەهۆی بڕوانامەکەتەوە دابمەزرێی یان خزمەت بە کۆمەڵگاکەی خۆت بکەی. تۆ باش باست لە دروستکردنی گەشبینی کرد لەلایەن خێزانەوە بۆ خوێندکارەکانیان، بەڵام بە گشتی با باسی ئەوە بکەین کە خێزان، دایکان، باوکان، خوشک، براکان، خاڵ، مام، خانەوادە بە گشتی چۆن خوێندکارەکانی خۆیان، چۆن ئەو کەسەی کە لە خێزانەکەیاندا پۆلی دوانزەیە ئامادەی بکات بۆی بتوانێت تاقیکردنەوەکان بە سەرکەوتوویی تێپەڕێنێت. هەندێک جار فشارێکی زۆر دەخرێتە سەر خوێندکار. ئەمە سترێسی خوێندکارەکە زیاد دەکات، ئەمە ڕێگەیەکی گونجاوە بۆ ئامادەکردنی خوێندکارێک بۆ تاقیکردنەوەیەک کە دەکرێت تا ڕادەیەکی زۆر چارەنووسساز بێت. من باسم کرد ئەوەی کە هەیە هەم خوێندنگە ڕۆڵ دەبینی هەم خانەوادەی خوێندکارەکەش ڕۆڵی گەورە دەبینن بۆ ئەوەی کەشێکی گونجاو بۆ مناڵەکانیان دابین بکەن ینی ئەوەندە سترێس نەخەنە سەر مناڵەکانیان چونکە خانەوادە هەیە ئەوەندە سترێس دەخاتە سەر مناڵەکانیان ئیلا کۆلیجێکی باش بهێنێ دەبێ بخوێنێ دەبێ وا بکە وا بکات ینی ئەلە و حاڵەتەدا ئەو سترێس خستنە لە ڕووی دەرونیەوە مناڵەکە توش تەحتیمەکە یان یا لەوانەیە نەتوانێ لەگەل لە ئیمتیحانێک باشی جواب نەدایەوە هەر ئەوە ورەی دێتە خوارێ چونکە ئەو ئەوەی کە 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 خانەوادەکەی فێری کردو ئەوەی لە مێشکی چەسپاوە ئەوەی کە کۆمەڵگا لە مێشک چەسپاندووە بۆ نمونە تۆ دەبێ ئەم کۆلیژە تەواو بکەی ئەو هەست دەکا و کۆلیژە ناهێنێ بۆیە یەکسەر تەحتیمە بێ یەکسەر با بڵین دادەڕوخێ ئەمە بەڕاستی خراپە ئەمە دەبێ ئینسان یان یان خانەوادەکانیان تا ڕادەیەک هاوکاری مناڵەکانیان بن لە هەمان کاتیشا هەم خوێندنگە و مەکتەبیش دەبێ هاوکاری ئەم خوێندکارانە بێت بە تایبەتی ئەو خوێندکارە زیرەکانی جاروەیە خوێندکارێک لە لە پۆلەکەیە یان لە کاتی ئەسنای دەوامە زۆر زۆر زیرەکە هەموو ئومێدی ئەوەی لێ دەکەن کە بەڵام لە ئیمتیحانە ئەو دەرەجەیە ناهێنێ زۆر جاران خوێندکار تووشی ئەوە دەبێت کە کۆلیژەکەی ناهێنێ دووبارە خۆی دەهێڵتەوە بۆ ساڵی دواتر کە بەڕاستی ئەمە هەم تەمەنی خوێندکارەکە دەبا هەم زەرەر لە لە پرۆسەی پەروەردە دەدا هەم زەرەر لە لە حکوومەت و لە کۆمەلگا دەدا چونکە ئەو ساڵێک دوا دەکەوێت هەم ساڵێک لە تەمەنی خۆشی دەڕوات هەم ساڵێکی تریش ئەم عذاب و ینی ئەم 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 قورسایی پۆلی دوانزە دەبینی ئەمانە هەمووی بەڕاستی نەتیجەی ئەوەن کە. فشارێکی زۆر لەسەر ئەم خوێندکارە هەیە لەسەر ئەم مناڵە هەیە کە وایان وایان لە مێشک ناوە کە دەبێت تۆ کۆلیژێکی باش بینی ئەگەر ئەم کۆلیژە نهێنی ئەوە مستەقبلت فەوتاوە ئەوە دیاردەیەکی تر لە لای ئێمە هەیە هەرچی خوێندکاری ئێمە هەیە بە تایبەتی هەمووی دەیەوێ بچێت یان هەرچی خانەوادەی ئێمە هەیە دەیەوێ بچێت مناڵەکانیان بچێت بچێتە کۆلیژی پزیشکی یان کۆلیژی ئەندازیاری ئێخە خۆ کۆمەڵگایە هەمووی نابێتە پزیشک و ئەندازیار ئەی کۆلیژەکانی تر ئەی بوارەکانی تر خۆ خزمەتکردن هەر خزمەتکردنە گەر لە بوارێکی تریشا خزمەت بکەی ئەوە هەر خزمەت بە مرۆڤایەتی و خزمەت بە کۆمەڵگاکەی خۆت دەکەی خزمەت بە وڵاتەکەی خۆت دەکەی مەرج نییە میللەتێک هەمووی پزیشک بێ مەرج نییە میللەتێک هەمووی ئەندازیار بێ دەبێ بوارەکانی تریش جا ئینسان زۆر جار هەیە ببوونن لە بوارێکی ترە لەوانەیە سەرکەوتنی زیاتر بەدەست بێنێ لەوەی کە ئەو بوارێک کە ئەو حەزی لێیەتی لەوانەیە نەیتوانی بیان ئانیان نەیتوانی بێ بیێنێ بەڵام لە بوارێکی ترە حتمما سەرکەوتن زیاتر بەدەست دێنی و لەوانەیە سەرکەوتوتر بێ. زۆر باشە لە سەرەتای قسەکانتدا تۆ وتت ئەم چەند ڕۆژەی کە ماوە لەبەردەم خوێندکارە بۆ کۆششکردن زیاتر توانای پێداچوونەوەی هەیە بۆ وانانەی کە لە ساڵی خوێندندا خوێندوێتی بەڵام بێگومان ئەمە ئەو خوێندکارانشمان هەیە کە بە درێژای ساڵەکە نەیخوێندووە و خۆی بۆ ئەم چەند ڕۆژە ئامادە کردووە کاکە ئیسا ئەم خوێندکارانە چی بکەن کە لە ئێستاوە پلان دائەنێن لە ئێستاوە ئامانجێک بۆ خۆیان دروست دەکەن لە ئێستاوە دەست بە کۆششکردن دەکەن؟ وەڵایی بەداخەوە خوێندکاری ئاست نزمن یان بە مەفهومە گشتەکەی گوتی خوێندکاری تەمبەڵن چونکە ئەگەر خوێندکارێک خەمی دواڕۆژی خۆی بێت خەمی ئەو هەموو ساڵی بێت کە بە فیرۆ نەڕوات ئەو هەموو ساڵی کە خوێندویەتی ئەوە لە سەرەتای دەستپێکی دەوامەوە دەخوێنێت زۆر جاران ئەو دیاردەیە لە لای ئێمە هەیە مامۆستا هەفتەیەک امتحان هەفتەیەک زووتر کاتی ئەزمونێک دیاری دەکات دەگەر ئەزمموی ڕۆژانە بێ یان مانگانە بێ هەفتەیەک زووتر دیاری دەکات بەڵام ئەو خوێندکاری کە بەڕاستی ئەوانەی کە ئاستیان نزمە تەنها شەوی ئەزمونەکە دەخوێنن شەوی تاقیکردنەوەکە دەخوێنن کە زۆر جاران منەوە دەڵێم گرنتی چیە ئێمە وڵاتێکین گرنتی هیچ ژیان نییە لە وڵاتی ئێمە چۆن تۆ شەش مانگ لە ناو پۆلا دەخوێنی بەڵام هەموو شتەکان هەڵدەگری بۆ ئەوەی دوو مانگ کە ئیزن درای من پێم وانییە بەو دوو مانگە یان بەو مانگ و نیوەی کە ئیزن دراوی و لە ماڵەوەی بۆ ئەوەی موراجەعە بکەی بەڵام تۆ لە سەرەتای کتێبەکەوە تازە دەست بە خوێندن بکەی لەو کاتەدا نە مامۆستات لایە نە هیچ شتێکت لایە نا نە یانی ئەمە دوایە کتێبەکە هەر خۆی حەوت مادە بەو مانگ و نیوە ناتوانی مسەیتەر بی کاکە ناتوانی ئیسا با کۆنتڕۆڵی زۆر بەسەردا ورەیان بکەی بۆیە نەڕوخێنین بە یانی قسەیەکی بە خۆمان جدی ناڵێ زەرەر لەسەر نیوەش بە بگەڕێتەوە هەر جدی باشە دەبێ با یانی پرسیارەکە لێرەیە ئەوە بێ چۆن ئا لەوانەیە ئەگەر کۆششەکانیان تەڵەبەیەک چڕ بکەنەوە. تەڵەبەیەک زۆر زۆر خۆی ماندوو بکات لەوانەیە تەنها دەربچێت یانی نەتوانێ مونافەسەی چونکە گەر تۆ ساڵەکە بە کاملی بە تەواوی نەتخوێندبێ تەنها بەو دوو مانگە ئەگەر زۆر بە جدیش بخوێنی ئەگەر وەکو وتمان بەرنامەی زۆر زۆر سەختیش دابنی زۆر خەستیش دابنی بۆ ئەوەی خۆت تەنها لەوانەیە لە ئیمتیحان لە پۆلی دوانزەیە دەربچێت بەڵام مونافەسەی دەرەجە بکا و مونافەسەی کۆلیژی باش بکات بە دوو مانگ بە دوو مانگ خوێندن یان بە مانگ و نیوێک کە تەڵەبە ئیزن دراوە بۆی لە ماڵەوە مراجەعە بکات بەو مانگ و نیوە خوێندن کۆلیژی باش نایەت مونافەسەی خوێندکاری تری پێ ناکرێت تەنها لەوانەیە ئەو پەڕی ئەگەر زۆر خۆی ماندوو بکا ئەگەر بەخت یاوەری بێت تەنها لە پۆلی دوانزەیا دەربچێت و بچێتە یەک لە یانی یا هەندە جارانیش هیچ کۆلیژێک هەر وەریشی ناگرێت ئینجا باشە. دەبێ لە پاڵ ئەوەی کە نەیخوێندووە بچێتە یەک لە زانکۆ ئەهلییەکان بە پارە بخوێنێت چونکە نمرەکەی مونافەسەی زانکۆ حکومییەکانی پێ نەکراوە. هەندێک جار خوێندکاران لەم ماوەیەدا بەهۆی ئەوەی فشارێکی زۆریان لەسەر دروست دەبێت هەندێک جار تووشی هەندێک حاڵەتی دەروونی دەبن یانی لێرەدا تا چەنە گرنگە هۆشیاری ئەوە هەبێ کە خوێندکاران بتوان سەردانی پزیشکانی دەروونی بکەن سەردانی پسپۆڕان و ڕاوێژکاران بکەن بۆ ئەوەی بتوانن جەدوەلێک یاخود پلانێکی گونجاویان بۆ دابنێن فشارەکانی سەریان کەم بکەنەوە بۆی بتوانن بە شێوازێکی تەندروست و بە مێشکێکی سافەوە بچنە تاقیکردنەوەکانەوە. باشترین دکتۆری دەروونی خوێندکارەکە خۆیەتی یان باشترین دکتۆری دەروونی بۆ خوێندکارەکە خانەوادەکەیەتی دایک و باوکێتی و هەروەها باشترین دکتۆری دەروونی خوێندنگاکەیەتی بە تایبەتی ئێمە لە خوێندنگاکان توێژەری کۆمەڵایەتیمان هەیە توێژەری کۆمەڵایەتی دەبێ ئەم ئەرکە ببینێ دەبێ خوێندکاران هادی کاتەوە هێمن کاتەوە دەبێ شتێکی وایان یان چی پێ دەڵێن جوغرافیۆکی وایان لە پێش دابنێ کە ئەمە هیچ نییە دەتوانن بە ئاسانی پێیدا تێبپەڕن بە ملیۆن ملیۆن خوێندکار پێش ئێوە تەڵەبە بووە وەکو ئێوە لەسەر ئەم ڕەحلەیە لە پۆلی دوانزە دانیشتووە. دواتریش ئیمتیحانی کردووە و چۆتە کۆلیژێکی باش و وەزیفەی خۆی بینیوە. ئەمە پێشەنگە و خەڵک وا بووە ئێوەش هەر هەمان شتە یانی وەکو گوتمان لە هەموو حاڵەتێکە هەرسێ هەرسێ حاڵەت هەم توێژەری کۆمەڵایەتی لە خوێندگاکان هەم مامۆستاکانیان هەم خانەوادەکانیان هەم خودی خوێندکار خۆی دەبێ خۆی تووشی ئەم حاڵەتە دەروونیە نەکات چونکە بەڕاستی حاڵەتێکی خراپە کاریگەری زۆر negative ی لەسەر خوێندنەکەی دەبێت لەسەر نمرە هێنان دەبێت لەسەر وڵامی پرسیارەکان دەبێت ئەمە هەمووی کاریگەری خراپی دەبێت بۆیە ئومێدەوارم ئەم خوێندکارانی کە تووشی ئەم حاڵەتە دەروونیە ئەم سترێسە دەروونیە بوون خۆیان هادئکەنەوە مراجعەیەکی خۆیان بکەنەوە چاو لەو خوێندکارانە بکەن کە هادئترە کە مسەیتەرە کە کۆنترۆلی خۆی کردووە بۆیە پێم وایە دەبێت کۆنترۆلی خۆیان بکەن و ئیمتیحانەکەش تۆزە یانی ئیمتیحانێکی ئاساییە و با بە ئاسایی وەری بگرن و ڕۆژانە بچێتە ئیمتیحان و جوابی خۆی بداتەوە و تەواو. سپاس بۆ کاک عیسا حسێن سەرپەرشتیاری پەروەردەیی زۆر سپاس بۆی لە هەولێرەوە لەگەڵ ئێمە میوان بووی کاک عیسا. زۆر سپاس ئاڤێستا خان سپاس. سپاس بۆ تۆ. خۆشەویستان تەوەری دووەمم پێشکەش کردن بێگومان بە میوانداری کاک عیسا کە سەرپەرشتیاری پەروەردەیی بوو جیاواز.